هەشتی مارس بە هەموو وتار و بۆنە و ئاهەنگەکانیەوە بۆ خۆتان، بەس ڕۆژەکانی تری ساڵ بدەنەوە بە ژنەکانی وڵاتەکەم و هەرێمەکەمان. بماندەنەوە بە بێ هەڕەشە، بە بێ مەترسی لەسەر ژیانمان، لەسەر کەرامەتمان، لەسەر کارمان، لەسەر هەڵوێستمان. لە مێژوویەکی نزیک ژنانێکی زۆر، چەند ژنێک لە ماوەیەکی زۆر کەما کوژران بە بیانووی جیاواز جیاواز. بکوژەکان و کەسوکاری بکوژەکانیش زۆر خوێن ساردانە ئەڵێ بەڵێ کوڕەکەم کوشتی، بەڵێ مامم کوشتی، بەڵێ ئامۆزاکەم کوشتی، بەڵێ ئەرە وەڵا پێمان ناخۆش بوو بەس وەڵا کوڕەکەم کوشتویەتی. سەیرە و بێشەرمیە. لەبەرئەوە ئەمڕۆ هاوتایە لەگەڵ چەند حادیسەیەکی یەک لە دوای یەک. پیاوێک شەرم ناکا هەتا ئەتوانێ بە سەرخۆشی لە ژنەکەیەدا دوایش هەنێک نەوتی پیاکە ئەیسوتێنێ. ئەمە ڕەنگە زۆر قسە لەسەرەوە ئەکرێ ئەمە ئەمە دیاردەیەکی جیهانییە و ژن کوشتن هەیە و لە ناوچەکە هەیە و بەڵام وەڵا ئەمە سیمای کۆمەڵگەی کوردەوارییە بەداخەوە کاڵێم وایە لێرە وایە لە سویدی ژنێ بکوژرێ ئەڵێن وەڵا ڕەنگە کورد بێ بەداخەوە سەرباری ئەمە کە نامەوێت دیسان ئەڵێم نائومێدی زۆر بڵاو بکەمەوە لە هەرێمی کوردستان زۆر هەنگاوی باش نراون جیاواز لەوەی کە لە ناوچەکە هەیە. ئێمە یاسای ڕووبەڕووبوونەوەی توندوتیژیمان هەیە. ئێمە کۆتامان هەیە بۆی ژمارەیەکی باش لە ژنان لە پەرلەمان و لە ئەنجوومەنە هەڵبژێرراوەکان حزووریان هەبێ کە ڕێژەی لە سەتا سییە، تەنانەت لە عێراقیش باشترە. ئێمە دەیان ڕێکخراومان هەیە کە ئازایانە و ئازادانە ئیش بۆ دۆزی ژنانەکە. ئێمە یاسای باشمان لەم پەرلەمانە دەرکردووە کە پەیوەندی بە بابەتی ژنانەوە هەیە. بەشێکیان ڕەنگە لە ڕووی کۆمەڵایەتییەوە فشاری لەسەر ئەو بەڕێزانە دروست کردبێ لە خولەکانی تری پەرلەمان کە ئەو یاسایان دروست کردووە. بەشێکیان ڕەنگە فشاری سیاسیشی لەسەر دروست کردبن. بەڵام هەر کردوویانە. حکوومەتە یەک لە دوایەکەکانی هەرێمی کوردستان و کابینە یەک لە دوای یەکەکان بە باشی ئیشیان لەسەر ئەم دۆزە کردووە، بەڵام لەبەرئەوەی ئەم دۆزە دۆزێکی کۆمەڵایەتییە، ڕەهەندە کۆمەڵایەتییەکەی زاڵترە لەسەر ڕەهەندە سیاسییەکەی، ناتوانی بڵێی ڕەهەندی سیاسی نییە، چونکە خۆتان ئەزانن هەندێک جار ئەبێتە دۆزێک یان بابەتێک لە نێوان عەلمانی و ئیسلامییە، ئیتر ئەو کاتە ڕەهەندی سیاسیش وەرەگرێ، ئەبێتە دۆزێک لە نێوان ڕاست و چەپە، ئەو کاتە بوعدێکی سیاسیش وەرەگرێ، بەڵام سەرباری هەموو ئەوانە نوخبەی سیاسی لە هەرێمی کوردستان، دامەزراوە دەستوورییەکان لە هەرێمی کوردستان ئازایانەتر لەوەی کە لە ناوچەکە هەیە دەستیان بۆ ئەم دۆزە بردووە. ئومێدەکەم و هیوادارم ئەمڕۆ لە ڕۆژانی ڕابردوو باشتر بێ و ئەمڕۆ سەرەتایەکی جیاواز بێ و کۆتایی بێنرێت بە پرۆسەی یان بە تاوانەکانی کوشتنی ژن.